بەناوی خی گەورە و میهرەبان سڵاو خوێندکارانی ئەزیزم، شەوتان باش، بە هیوای باشی بۆ هەموو لایە. مامۆسا ڕەوا محەممەد لە پەیمانگای یادگار هاتمۆلاتان بۆ ئەملایڤە بۆ باسکردنی بابەتێک کە لای زۆر خوێندکاران بابەتێک کە تۆزێ نامۆیە دڵنیام وانابێ ئینشاءەڵا. جا ئەگەر ئێوە ئا بۆوازە هیچتان لە دەنگ بە دەنگم باشە یا سوورە باشە، ئەگەر بکرێ ژمارە یەکم بۆ دابنێن سوپاسدارەکەم بۆی بزانم بێ. باشە محەممەد عەلی. باشە، لای دایکی محەممەد دەنگی باش، دەنگم باشە جوان. باشە، زۆر بێڵێن دەنگم باشە. تکایە گرەوانی کەش دەنگ باشە بە هەمان شێوە بۆم بنووسن ژمارەیەک سوپاسدارەکەم. واگەر لە کاتی شەرحا کۆمنت بن من دەیخێنمەوە جارجار بە پیتوانە پرسیارتان هەبوو چێکتانە بۆ بینووسن، تکایە بۆی کە نەبێ بە کێشە بۆتان. ئەگەر لە شتێکتە نەگەشتن پێم بڵێن پرسیار کەن، تکایە. ئەکتیڤ ئەن پاسیڤ، ئێمە خۆمان بابەتەکەمان پاسیڤە، یانی ئەکتیڤە گۆڕین بۆ پاسیڤ. ئێمە لە ڕستەی ئەکتیڤ شتێک فێر بووین. ڕستەی ئەکتیڤ واتە بکردیار چیمان هەیە؟ سەبجێکتمان هەیە، زۆربەی کات ناڵین هەموو کات، زۆربەی کات مرۆڤە. باشە، وە ڤێربمان هەیە. باشە، ڤێربمان هەیە، ڤێربی ترانسیتیڤ نەک ئینترانسیتیڤ، دوای پێداڵان تێپەڕ و تێنەپەن. وە هەروەها زۆربەی کات لێرە ئۆبجێکتمان هەیە. باش، ئێمە لە بکردیارە دایمان چی گرنگە؟ سەبجێکت. باشە، سەبجێکت گرنگە. بەڵام بە پێچەوانەوە لە بکر نادیارە چی گرنگە؟ پاسیڤ. سەرکە بەرکار مهمە. لێرە باسی ئەو کەساکەم کە شتەکەی کردووە. باشە، یانی مرۆڤەکە. بەس لێرە باسی ئەوە دەکەم، ئەو شتە دەکەم کە کارەکەی وەرگرتووە، کە کاری لەسەر کراوە، ئاگاداری ئەوە بن. یانی ئەتوانین بڵین لە پاسیڤا بکەر مهم نییە، بەرکار مهمە، ئاگاداریەوە بە. لەبەرەوە چی ئەکەم بەگشتی لە بەکەر نادیارە؟ لە بەکەر نادیارە بەگشتی ئەم ئۆبجێکتە دەهێنمە سەرەتاوە. باشە، ئۆبجێکت. باشە، کە هێنامە سەرەتاوە، یانی واتە سەبجێکتم لابردوو. ئەو ئۆبجێکتە حسابی ئۆبجێکتێکی لێرە ئەلاقەی سەبجێکت نییە، چکە لابراوە. ئینجا ئەم ڤێربە دەهێنمە خوارەوە، دەیکەم بە پی پی. تێبینی لای خۆت بنووسە. خاڵی هاوبەش لە بکەرنادیارەکانە بۆ نمونە چواردە دەمی زمانی ئینگلیزی هەیە. ئەگەر هەر چواردەی، هەرچەندە هەمووی ناکرێت بە بکەرنادیار، بەڵام بۆ نمونە لە دەڵێم ئەگەر هەر چواردەی بکەم بە بکەرنادیار، فرمانەکەی پی پیە، لەبەرەوە بێ فرمانی پی پی بزانی. ئەمە یەک. ئێوە خۆتان فێر بوون، ئایا فرمانی پی پی بە تەنها دێت؟ بە هیچ شێوەیەک فرمانی پی پی بە تەنیا نایەت لە زمانی ئینگلیزیە. لێرابێ ئۆگزیلەری ڤێربێ هەبێ، یان هەڵپین ڤێربێ هەبێ، یا فرمانی یاریدەدەرێک هەبێ لێرا، بۆ ئەوەی کە بتوانم پی پیەکە دەرخەم، بۆی بڵێم کارەکە ئەم شتە کراوە. کەواتە بۆ دەرکە و پاسیڤ بکەرنادیار فرمانەکانی پی پیە. باشە، دواتر فرمانی پی پی بە تەنها نایەت، دەبێت شتێکی لەگەڵا بێ، ئاگاداری ئەوە بن. تکایە، باش، ئەو شتە چییە؟ دواتر باسێکم فرمانی یاریدەر وەزە وێرە وڵە هاف هازە هەتا جوایی باسێکین. ئەگەر بمێ لە بکەرنادیارە، لە ڕستی بکەرنادیارە بکەر دەرخەمەوە، دەتوانم بە بای ئەیجنت باسیکەمەوە، بای لەگەڵ ئەیجنت. ئەگەر لێبێ لێرابێ بە بەرکار. بۆ نمونە، ئەگەر بۆ نمونە لێرە ئای بێ، لێیابێ بە می، ئەبێ بە ئۆبجێکت پرۆناون. لێرە سەبجێکت پرۆناونە ئای، وی، یو، زی، هی، شی، ئیت، سەبجێکت پرۆناون. باشە، بەڵێ بەڵێ دەمێنێتەوە، ئینشاءەڵا لایڤەکە دەمێنێتەوە. وە دواتر لێرابێ بە ئۆبجێکت، واتە ئەگەر سەبجێکت بێ لێراتوێ دەیکەی بەم شتانە. بۆ نمونە ئای دەکەی بە ئۆبجێکت، ئەبێ بە می. هی دەکەی بە هم،
she دکی با her باشا او خنوتان اگل بگل بری هر هر یعنی قش هر باشا they دکی با them اگه داری او با we با دیاری کتایی اگه داری we با دکی با us باشا it هر ایتا بلام لیرا دبی با small لیرا capitalize لانه subjective رستکه بید باشا you هر you بلام و کوتم small باشا ای ناو چی لبکم بونم لیرا اگر نایک هبه بونم احمد هبه نایک گشگیره بوی و بکارینن احمد هر بیار احمد دانه مو ایتر حسب پرسالی ما مساکل رنگ فیری کلمیتی بی گوری بس عادتا ناو ناو گوره ناو ناو گوره ناو وکو خوی دانه رو باش لیرا ام مفهومت یه گیشتیم که ابه پی پی بیو فرمانی یاری دداری چه دا بی لگل آبه باش لیرا حسابی اوبجیکت که تاکه یان کوه بابتی بکرنادیار آگاداری تاکو کو با ناوکه تاکه یان کوه ناو باشا دواتر بزانه فرمانه که فرمانی سرکی رستکا دبیت چی بیت دبیت پی پی بیت سیم شتیش اوه که ایسا پیت دلیم که پیت بلیم چون اوبجیکت دینی در سرطا اوبجیکت چون ناسی تو اوبجیکت بابلیم برکر راست و خودای فرمانی سرکیه واتا دویم فرما اوبجیکت دیم اوبجیکت زوربه که چشتا اما نالیم مروف نابه نالیم مروف نالی را با هنه جار تو لسر مروف یک کاره که باسی کسی دکی که کار لسر کردوا با هنه جار مروف با زوربه که و پسیار وزاره کنش دیسل مینین که شتا نک مروف باش راست و خدای فرمانی سرکی یه بدکار دواتر اوبجیکت گوتمان شتا مروف نیه زوربه که باش هنی کات لدوی اوبجیکت و همان علی ما مساگر دو اوبجیکت بویان فرسته یک هبو دو اوبجیکتی تیا بو کشه ود نبویس شلا لبنمونه بود باسکم بلا تو اگر رسته یک بدریتی بونمونه he broke the window yesterday بونمونه دیرا جینه بیدیم خوارو باشا اوبجیکت تا او کات اوبجیکت تا او کات اوبجیکتی رستکی که دگی تا کات تایم اکسپرش نکن یعنی بونمونه لم رستیه تو اود من برکاره وی راست خدای فرمانی سریکی هاتو گواته ما برکاره the window ای چی ل یسترده بکم یسترده لشونی خوی وزلی به ندوهی لشونی خوی بینو سروت که یا میه نسرت او کات میه نسرت او همو کاتکان بگشتی چی دانی کاتکان همویان بگشتی لکوتایی هن ما عدا بیجگل بابلین کاتکانی پریزن پرفیکت نبیه که دوهی بس یکم انشالله اما هی بروک ده ویندو تکایه اکسر ده بید یکم شد تاکو کوب زانی دوم شد فرمایی سرگی رستکه پی پی او اتم بروکه یعن مخواره یکم با پی پی بیوستن بلام دبید بزانی تنسی رستکه چیه بروک پی پی اکی بروک نه The window مادم تاکه ام رستیش رابر دو پاس سمپلا لامتحان اینو سی دوی اوی که برگشتی پسر اشتکارم باز کرد که واتالی was broken yesterday اگر اتی داری خیتو بکرکه yesterday علی بای هم بگشتی اما بکر نادیار آوه ده دناس رید لیره ده دسمه سر یکم خال که زور گرن زور بی سال پرسیاری تیدایه تاو ایش چیه فاست سیمپل رابردوی ساده باشه رابردوی ساده یکم جار ببیرهنانه و کو بیرهنانه بیتانه یرمو یکم جار اکتیفکهی subject verb ed باشا هنه جاریش او فربانه ed نابن irregular واته نایاسایی کن اوانی که با ed نابن با برابر دو و ایام یاسایی نریکی چی آگادر با هنه جار بکرنادیار با نری بود دیتو تو بید نریش حلیکی نریکی subject یام verb ed نوتی پیو نکریه که واته پیویست didn't دانیم اینجا verb ed کشکم و ببیس
اما زانیم ام دو یاسای یاسای پاسیمپل بلام چی بابتی چی اکتیف که اکتیف هم ناسی و پاسیف زور آسانه به برواب کن یکم جردمی رستکب زانه یان بم دوانه ای ناسی توا یا خود امرازک هاتوا وکو باشا وکو چی پاسیمپل وکو یسترده باشا جایی که تر پیتام لیمو بزام دنگم باشا عزیزان اگر باشا سپاس تانه کم اگر خال جمعه یک دانه یسترده لاست به چیه که به لاست نایت بانمونه کاتی که رابر دوه باشا اگو لو پیش سالی که رابر دو بانه لی این 2002 باشا یان دلی این ده پاست امر بشانی که لبرچاو تایه یعن هنه جار دو رسته رسته دو موزویری که آواته و رسته پاسته هنه جار بمانه شایناسی تو بطایبتی بو حل بجاردن دستان خوش زور سپاس یوادرم هر واب منه تو دن کم بو یاسای پاس سیمپل بو پاسیف چیم هی بو پاسیف بکرنا دیار که تو دمی رستکت ناسی و ایدیه یعن ددن تا یعنی چگلو کاتانه یا اوبجکت که دکوه تا دوی فرمانی سرکی دهینی تا سرطاو اوبجکت که دهینی سرطاو اتمن زور بی کاتشتا وز داده دینم اگر او تاگ بو اگر لطاگو کو بی زور بی ناوکن با ایس اکرین با کو بلام هش مانا با ایس ناکری بانمونا چلدرن بانمونا گوز ابی با گیز بانمونا من بانمونا ومن وز ور باشا امان بو تک اگر اوبجکت تک و علاقی سبجکتی نیه امان بو کو اینجا فرمانی رستکه فرمانی سرکی رستکه که فرمانی که داینامیک و بهز در دهن ما ایره دیکم با پی پی دیکم با پی پی باشا اما یاسای پاس سمپل پاسی ولی هموی آسان تره تکه you can't miss it لده سینای آسانه دایمان گشبین با اینجا اگر به میو بکرکه در خموه اگر سبجکت اگر میو باسی کموه لگل ایجنت ها بکارینم وکو پیشتر ویتم او ایجنت ها برکار اگر لی به می هم هر ذم حتا دوائی باشا اگر لمکتب در امتحان شستکه با پرسیاری بابلی نوسینکی با حاتی ها بون منام رسته ها علیه کک سرکه لانچ فور ده گیستس کانه کد بو کرایو بلی بونمونه با یسترده حلیکا یکسر بو یسترده ها دزانید که تو امرسته پاسیم پلا باشا ابو بو یسترده ها زانی واتا کاتا که ندرابی اتوانم با هموی حلیکم ایسا آوا ابم شوازا اگر یسترده نبید اتوانم با دلی خوم حلیکم با هموی اصاکا دلی چی؟ برکار لنچا باشا اما لگل یایتی علیه دایمان تیش خرسر اوی که آیا برکارکا چیکی لگلای ایسا مالی نانی نیوار رو با میوانه کن بیهن سرطا لانچ باشا alright don't be sure that we save it ساویا دلنیا بکا ایشالله سیو یقین لانچ for the guests ایسا لیرا لوانه سر لیتک چه بلی گست کوی کاتا به ور دارم نخیر بعضی لانچ کراوه تکای اوش تی کاری لسر کراوه کوک کراوه لانچا تاکا was باشا cooked باشا ای یسترده که تا کیوه یسترده که تا ام شو یسترده شانسی نیره که تا ریزی خوارو یسترده ده که تا کتایی او چون که یسترده که تا کانی پاس سیمپل ده کونه کتایی او ببشتی باشا دسترتاش آده دن رین بلام با گشتی دکونه کتایی هنه جار سرده هی بس لکتی بیستانوی زرزور بی لکتایی لیره دا ام رسته من هی یاسای بابلین پاس سیمپل پاسی was where پی پی لبری که was where پی پی اگر داری او با دواتر نمونی باشتریش حلقی اگر نریه بو با نمونه اگر بود هاتو با نمونه بله they didn't هر همان نمونه بوی سر لطق نسیه cook lunch for the guests
تو یەکسەرم ڕستەیە زانیر رابردووە لەبەرەوەی ددن هاتووە لەگەڵ بەیس یەکسەر ڤەیلا بە ئەگەر بەنووسینەکی هاتووە بۆتان لەنج بێنە سەرەتاوە لەنج باشە تاکە فۆر دە گێست بابنووسینەوە گێست ینی میوانەکان تاکە بەڵێ ئەمە قسەی لەسەر کراوە واز کوکت ئیسام ڕستەیە غەڵەتە ئەگەڵ لێ بێ پی پی کوکتە بۆچی غەڵەتە چکەم ڕستەکەم بەنەرێ یاویتە تێ تۆ کردووتە بە ئەرێ تکایە تکایە بیکە بە نەرێ ئەمەش چکە لەسەرەوە نەرێ هەیە لێرە ئاڵێ ئەوان نانی نیوڕیان بۆ میوانەکان لێنەنا بەس لێرە شاڕی نانی نیوڕۆ بۆ میوانەکان لێ نەنرا هەر بێ بە نەرێ بێ نەرێ و لێنەبێ بە شاخ بە دێو تکایە ئەگەر ددنت هەبوو وەزوێرەکە نۆتی پێوەکە ئەگەر چاک بوو وەزنت ئەگەر کۆ بوو وەرنت باشە دووهەم نمونەمان دووهەم نمونان لە کتێبەکە بە تەدریجە ڕوین چییە دووهەم نمونەمان پرێزنت کنتینیوس واتە ڕانەبردووی بەردەوام باش پرێزنت کنتینیوس واتە ڕانەبردووی بەردەوام هەر خۆی ناوی بەخۆیەتی بەردەوام بەردەوامە باشە تۆ یان بە لە کۆتایی ڕستەکە ناوی یاویتە دەسێ ئەمە ناو رایت ناو باشە یان ئەت دە مۆمنت واتە لەم ساتەدا ئەمانە کارێکن کە ئەمانەیەن لە ڕستەدا دایمان چین دایمان بەردەوامی تیایە ئەت دە مۆمنت کەرەنتلی لە ئێستادا ئینستنتلی لە ئێستادا تەقریبەن نیەکمانانێ کوردی تۆزە دەربڕنی کەمە ئەمانە کاتێکن بۆچی بۆ بەردەوامی ئەم ڕستەیە بەردەوامی ئەمە لە پرێزنت کۆنتینیوس ئەڵێن سەمتینگ دەتس هاپنینگ رایت ناو شتێک کە ڕێک لەم دەقەیا ڕوودەدات ئەگەر ئەمانە هاتن یاسای پرێزنت کۆنتینیوسە ئەگەر نەهاتن چییە ئەمانە نەهاتن یاساکەی سەبجێکت ئیز ئەم ئار ڤێرب ing باشە ڤێرب ing ئەوە یاسای ئەکتیڤە بۆ پرێزنت کنتینیوس باشە چۆن بیکەم بە پاسیڤ وەرە با بیکەین بە پاسیڤ بێکەوە تکایە ئایا ئەم کارە لێرە بەردەوامی تیایە بەڵێ بەڵام خۆ لێرەشا کە تۆی کەی بە بکرناگیا هەر بێ بەردەوامی تیا بێت لەم کاتا ڕووبا ئاگادار بە سێرکە ئەو وتمان چین لەسەرەتاوە ئۆبجێکت کە ڕاستە و خۆ دوای فرمانی سەرەکیە بۆ نمونە ئۆبجێکت لانێ ئەلێرا بێت اینجا بەردەوامە هەر بێ بە کابرا بڵێ ئەم کارە بەردەوامە تۆ ڕاستێکی بە بکرناجیار بەس بکرناجیار هەر بەردەوامە ئەگەر ئۆبجێکت تاک بوو ئیز دانێ باشە ئەگەر کۆ بوو ئار ئەگەر اللهم ئای بوو ئەم دانێ ئەم زۆر کەمیەتەوە چکە عادم بکرد بابڵێ ئۆبجێکتەکە مرۆڤ نیوەکنە اینجا چۆن بە کابرا بڵێم بەردەوامە ئەو کارە ئەو شتە کاری لەسەرەکرێت چۆن بیکەم لێرە ئەنووسم بین ئاگادار بە لە سەنڕایزال بین تاکە شتە لەگەڵ بابڵین باسکرا بێ بە تەنها لە بکەرنادیارا باسەکرێت کاتێ بینیدی لەگەڵ زوئارە واتە ئەو کورستەیە بکەرنادیارە اینجا ڤێربی ڕستەکە پێویست ناکا بیڵێمەوە خۆتان چاکەی زانن پی پیە ئەی کاتەکانیان لەکوایەت لەکوای ڕستەیەت لە کۆتایی هەنێ جار لە بابەتی سە بۆ نمونە ناو هەمانە لەگەڵ مەستا بەکارێ لەگەڵ ئەدڤایسا بەکارێ تەبیعی بێ بەلاتەوە بەکارە لێرەدا ئەمە یاسای کنتینیوسە بۆ نمونە ئەگەر ڕستەیەک وەرگرم بنووسم فینیش دوایی لە نمونەکانی ژاهلەکەین دی فلاور ئەرەنجمنتس لێرە مامۆسا کاتێک تەیاتێ بۆ نمونە نووسێ ئەت دە مۆمنت ئەبێ بداتێت چونکە ئەگەر نەداتێ کات یانەبێ ڕستەکە و باتێ بە بڵێ they are finishing by ing زو ئار بداتێ یانەبێ کاتێکت بداتێ یان هەنێ جار ئەو ڕستەیە نووسراوە ئەت دە مۆمنت لە کۆتاییە لێرە تۆ خۆت بەپی ئەت دە مۆمنت هەلێگەی وەکوۆمە سا ئەمە فرمانە
اما همي بركاره the flower arrangement زواتا رخصني قلقان باشا ليرا دانوسم چي subject تيانيم رستتا لايبم the flower arrangements بو بوزي subject دانانم بوي بركار زور جوان بناسي تو باشا the flower arrangements كويا arrangements رخصنا كان باشا were finished بي بي اكي چيا هر ريجولارا او فرماناني او فرماناني كبا ايديا من برابر دوهر با ايديشا من با بي بي يك دوانك نبي finished باشا at the moment دخيت كوتاي رستو at the moment اما الراستا لكاتك تو at the moment هي اما الراستا لقلوان نخير اما ياساي pass simple تكايا اقا داربن تكايا اما غلطة چون كتو at the moment هي واتا لمساتا ام كارا بردوام اي چيب كم بوي بردوام بي are being بردوام باشا بي بي finish which man finished the flower arrangements are being finished باشا و ايديش با تدخن رتو اقادار بلا بروي صوتي شهي جوري دوام ببير نتيتوا Object is are ام توزي دقمنا being legal pp Object is are being pp اگر بمي اگر بكري تيايا بكر در خموت من by agent بكاريني ولنمونا كان ان شاء الله حل يكيني باشا دواي او ياساي سيم من present perfect present perfect yasai present perfect here vash yasai present perfect wa rana birdi ba yasak ina na okay bin sin rana birdi taw la khoy la yasaki grint rawe ka takani bzani shtakani ka pena sino basha anusichi anusin already تو پیام بله دکه ده چیورست تو just never recently باشه اما مجموعه دکونا do I have has باشه دوام دانه yet او یاساکی بزانه اما بام تایم اکسپریشن کانی لیاساکی گرنگ ترت که اگه دار yet دکیت کوتای بلام اگر حوالی بر رستکه دکات با نری دبیر رستکه نری به وتا نوت وتا هاف وازکه چی پیو به نوتی پیو و اگر پرسیاری بو یت هر دکیت کوتای باشا بلام نوت هبه یا نبه که شمانی چک رستکه پرسیاری اما لنگتیف کوستن ما لنگتیف کوستن همانه با علیو منرش باشا شوازی هلبجاردن بس رچاون موناکانی که لکوتایی اپیدا چونو دکین او همی هلبجارد زور بیر زوری هلبجارد رو بلام هنه خوینکر کشی نسینکی هنه و بویه با نسینکی حالیق باش چی که من هی با present perfect چی من هی طبعا ایوریش من هی بس ایور با پرسیاری بیلم بابتا لیگره و بابتی ادوانسا فورسنسیش من هی با ما شایی ناسیتو لا present perfect او بو ماوكا او بو كاتاكا for a long time yeah since yesterday باشا ياساي اكتيفي بابيرت خمو present perfect بمشيوازي بكر ديار بمشيوازي تو لسر اساسي اما بكرنا ديار دروسكي subject have co has tag pp تكاية اقادار يم مجموعية بن تكاية او دكيونا كوتاي اما باشا بله لیت لیو منش من هیر بس لوزاریا زور کم هاتونه تو حتی اشتی که من هیر لیرا دوانی all day all night بکر بینی بلام ادوانس بس یاساکی بزنن اره به بو شوازه نره به هفواز نوتی پی اوکی اما یاسای پرزن پرفکت پرسیاریش به اصایی بلاد هفوازه که دسیر سرطا چون بی کم با پاسیف چون رسته بکم با پاسیف اما زول گرینه تکای اگه تان لیبه رسته پاسیفی
present perfect زور لخویتی سرنز با object دیر ما سرطاو زور لخویتی ستیگی اگر tag بو باشا has علاقی subject نیت که غلطی subject نگی چکا subject لابره تو لیرا object که دیر انت سرطاو اگر کو بو have فرمانی سرکی رستگه چیا pp واته اما ادوانتیجی گیتی ها اسپاری گیتی ها خوی پی پیکی یا پی پیکه دراو اگر پی پیکه نزانی بس پی پی نزانی زور مشکلی تقریبا دا دوانز زیادتر لدوانزا درجه انکلودی پی پی آنی پی پی داری تیار داری ام رسته پریزن پرفیکت بوی بی کم بکر نادیار بندانیم بندسکایی ناکم بوی خصوم در چاگ باشم باشا اگر در با بندانیم تکایه اگر ولی بونی مونه I have same mistaken. I have Basha mailed in verbatim mailed I ban aman bin naman arden the gift Bash یکم شد سبجکت بولاوی دوام شد برکارم با بدوزر و برکار اوی راست و خدای فرمای سریکی هاتو اگر کاد لیرا ها بیا هر چنه لپرزن پرفیکتا رسنتلی دا گیتو کتایی می هینا I have mailed the gift بین سرطا باشا اوستم present perfect present perfect have pp وگر کاتا کشیابو باشتر باشا بز من یکم جار با بکاتکا نی ناسی نو برستکا یکم لابرد The gift من اصرتا The gift تاکا has باشا The gift اکریم با has چکا تاکا اینجا mailed پی پی اکی هر mailed mailed یعنی نردم اصلا mailing ها بو شتک بنیری با پوستا با پوستا وشتا mailed باشا لیرا بنبیدانی کواتا لی The gift has been mailed لچه شنگی زمانی انگلیزی ها بین و پی پیت خوی بین لینا لسرطنتی پاسبولیتی ها که هاو بین دانی نای اول نای ابامنی ادفر بی هچی اک بی بس ور بکتان دبی آی انجی بی بلان لیر لحالتی بکرنا دیارا پی پی دانی اوش بینش پی پی اوش پی پی بلان فرمانی سرکی رستک امه اگه دانی باشا دوائی او بسر چاو دای دنین خمتان نوی لایفه که دادنی و اگر هات و کاتی یایتی هج رسته یک بی هج رسته یک بونمونا take the necessary ها سرکه take the necessary باشا precautions یعنی چی بوشی precautions پیش وقتا خود آماده اکی بوشت کرونه و اونو کلاف آقی هلیر precaution یعن نبو با اوشتا باشا ام رسته کوانی اکم کردو تو لخ کتایی الام جستم بابلین already جست توز لگه رسته جوانه already بخا رسته کو already بخا ما او رسته و دبی بزن مکیوی تو کیوا جاره تو رو بابی کن ببکر نادیار take راست خو دوای بابلین برکار راست خو دوای فرمانی سرکیه که واتا در نسم necessary واتا پیویست precautions اگر در بونی بر لوقتا precautions تاکا یان کوه necessary precautions اسی پیوانیه بم بورینی اما خواره و دنسیم has چون که already پیوندی به present perfect اوه has باشه has already دکیت دوی have was او been پی پی take taken باشه سی already که تکیوا time expression اکانی time expression اکانی بابلین present perfect تاکه time expression که دکو نبون من دوی have was دکو یه کتایی ده بین ریبه بدل لو اوانی که تا اوانی که تایی سباسم کردو بون من yesterday last night یا now
يعني at the moment دكونا كتايو يساي passive present perfect object has have been pp has have been pp بلام قلمتر لواوية كاتكي بناستو كالامتحانا كاتكي وبيني كبينيو اسبا بسر تشاو باشا وشتام بودا كيما لكام فرناي present perfect ليرا كاتكاني flexible جاري ويا غوري سجل دتوان بون من ريسنتلي بكما كوتايو هاني اشتي جياواز هي بلام لو ما ترست تو جاري بينا سروا كي بوا جاري واه يم ياسايد ناسيتو جوري تشارم يان فيوتشر سمبل من لا فيوتشر سمبل و مودل فيرب كان تكلاكم تو دتواني ببرسيت بو باشا فيوتشر سمبل اسبيتالم بو لگال مودل وربس فرمان مودل کان رنگ برسی مودل ورب چه مودل ورب آله is are the verbs that show the attitude or the mood of the speaker زور بیکات مودل ورب کان فرمانن که بابلین حسو کلیان بابلین مزاجی کس کپشانه از تو آله I can't swim یعنی طاقت دنیا نتوانم ملاب کنم باشه اما باید سعی future simple Future simple do verb mane. Sarans babasi bakardiarakam. Subject will yahut shall. Zor kursa shall ben no. Legal verbi base. Basha? Ay bo model verbakan. Bo model verbakan chi mane. Bonimunato agar model verbi past afu advice em baitia. Subject have to hazaki leray amat semi model isha was bizana. حالا هاد بهتر من هی شد من هی اما با گشتی با بابلین بابتی ادوائس کن من هی کد من هی زورن وربا کن شالیش لو بر هی لیر شهر مدل وربا با چی کردو ما بیاسا چون که مدل وربا کن ولو شالیش هر مدل وربن یعنی با دهاتو ام دو یاسا بس اونا بزانم اما با که بی با دهاتو واتا هنه تایم اکسپریشنی خوی هی بس اصلا بون من او سیانه یکم بو ادوائسه بی یعن کنو باولین کنو ابلیتیه بی کود بلا پاسیبلیتی ها همانه امانش هر ویر بی بیزین لدوانو بلا ما گوتم فرق کت امان مانا کنیم فرق کت و بو ده هاتو بی بو ده هاتو که تو چیو هی نکست ویک نکست به هچیه که بی نکست منت نکست ویک نکست یر دواتر چی من هی تنایت من هی ام شو اگر بابلین لیواره و بسبقی برو شو شو درمه تمارو من هی تمارو چی که من هی بابلین اتوانی بلی افتر تو دیز شد زوره بو اما چی که من هی بو دهاتو بو دهاتو اتوانی بلی این 2025 باشه کاتکانی داتو بلان بو اموانیه اما انس راست گیلانه زور بی ادوائس سو دانه بو داتو بی ادوائس اموشگاری بو داتو رشتب که بلان عادتن کاتیان لگلانیه لگلی شابی اصایی بی بلاتو ناو لگلا بی استا تو لگل ادوائس اتو این ناو خیط ناوی ناو استا you have to study now باشه مدل فربکان زور شتی کمان هیت که اگه دار بین هل لأدوائسا چی کمان هی؟ باودیش بنویسین جاره هل لأدوائسا مستیش مانه؟ مدل وربکانو ام دوانه یک یاسان هی به یک یاسا شرکه کم بز وکوتم بزانه ام بو دهاتو یاسای ام چیه بو پاسیف؟ دهاتو بله مدل ورب بله سی دهاتو کب کن اوبجیک دهن مسرطا زایدی چیه کم؟ اگر ول بو ول بس اگر نبی ما بستم رست دراوکه بو ولی تیابو ول دانه رست دراوکه شالی تیابو شال دانه میگوره کانی تیابو کان دانه باشه فرق نکه باشودی تیابو شد دانه ابی با ادوایس ماستی تیابو ماز دانه حتی ادوای اگر دراوکه چی تیابو بالا هم بزنه ول بو که نگل شالا بو دهاتو زایدی چیه کم؟ اما انا بردم اکم بیزم ایسا من با ing چی من دانه بوی با کابرا بلین ام رسته بردوامه چی من دانه؟ بن
بۆ ئاینجی بینمان دانە، بۆ پرێزن پرفێکت بینمان دانە، ئەمە بەیزە دەبێت بیدانێم ئاگادار بە will be اینجا پی پی ئاگادار بە بەس ئەمە بۆ داهاتوانی کەش بۆ داهاتووە بن، بەڵام بە شێوازێکی وا باز نەکراوە لە کتێبی سەنرایزە. will be پی پی یان can be پی پی هەتا دوایە. باشە، بۆ نمونە ئەڵێ they will، یا با بڵێین we will watch a movie tonight. تۆ بە ما دەزانی داهاتووە، بەو وڵات دەزانی داهاتووە، کەواتە ویلابە بەرکاری ڕستەیە، ڕاستە خۆدای فرمانی سەرەکیە تا دەگەینە کاتەکە، تکایە کات مێنە سەرەتاوە، کەواتە a movie will بەکارهاتووە، will دانێرەوە. ئێمە لە زمان ئینگلیزیە نییە وڵ و پی پی، سە وەچەکەم بە پی پی ئیسەگەر ئاوا بێ واچت بە هیچ شێوەیەک شتی وانییە، واچت لەگەڵ وڵانیە، ئەبێ لێرە دیەکدانێ. باشە، will be watched ئەگەر بکەرەکە دەرخەمەوە by us اینجا tonight. هەنێک کەس دەڵێ tonight بکرێتە پێشەوە، هیچ کێشەیەکی نییە، بەس تۆ لە کۆتاییە داینێ وا باشترە. تایم ئەکسپرێشنەکان زۆربیان لە کۆتایی بێ. ئەگەر نمونەیەکی کار لەسەر مۆدڵ ڤێربەکان هەلکەم لە بابڵی مۆدڵ ڤێربێک وەرگرین، با مەست وەرگری، ئەڵێم چی؟ the government ئەو ئێنە سایلەنتە، حکوومەت. باشە، must take immediate action. باشە، دەبێت حکوومەت کاری دەست بەجێ بکات، دەبێت کارەکە دەست بەجێ. ئێمە یەکەم شت حکوومەت لابە، ئەگەر لابێ بە مەس هەلکراوە، هەر یاسای وڵی هەیە، هیچ کێشەیەکت نییە، دوای فرمانی سەرەکی immediate action هاتووە، دەیکەم بە capital چونکە بێ بە تەقریبەن بە object. immediate actions. باشە، immediate actions must دانراوە، must دانێرەوە، must وەکو وڵ وایە بیدانێ. اینجا فرمانەکەم بۆ بێنە خوارەوە بیکە بە پی پی تیکن. ئەگەر بکەرەکە دەرخەمەوە ئەڵێم by the government. باشە، ئەگەر وڵ بواە، ئەگەر شت بواە دەموت شت، هیچ فەرق ناکە. باشە، ئەگەر کان بواە کان، ئەگەر وت بواە وت. مۆدڵ ڤێربەکان لەگەڵ یاسای با بڵێین وڵا یەک شتی هەیە، یەک یاسای هەیە، تکای ئاگادار بن. دەنگم باشە لاتان تا ئێستا، سوپاسدانەکەم ئەگەر ژمارەیەکم بۆ دانێن. دواتر چیمانەیە؟ کۆتا یاسای بابلین پاسیف بەڕستە، مەبەستم یەکدانی دەستان خۆش. باشە، زۆر باشە، دەست خۆش. گەوینتووە، ئێمە یاسای گەوینتوو بزانە بۆ داهاتووە بێ، لەم بابەتە بۆ داهاتوو دەبێ. یاسای گەوینتوو لەگەڵ وڵا فەرقی چی حەزەکەم بە ئەم شتە بزانی. گەوینتوو بۆ فیوچەر پلانە، بۆ پلانی داهاتووە، بەس وڵ بۆ بڕیاردانە، بڕیاریابێ شتێ بکەی، ئەمان پلانە بۆ دانەوە بیکەی، ئەو بڕیارت داوە، شەر نییە بیکەی. باشە، جاری وایە I will go home یعنی من دەچمە ماڵەوە، I'm going to go home یعنی من بەنیازم چمە ماڵەوە. باشە، ئەمە فیوچەر پلانە. یاساکەی چۆن؟ subject is am are. باشە، going to دەستکاری ناکەی بە هیچ شەوەیە بێکوێ، لەگەڵ لە دوای تۆمە فێرکراین کە چی بێنین، چی فێربدانین، بەیس گەوینتوو بە گشتی ئەمە یاساکیەتی بۆ داهاتووە بۆ فیوچەر پلانە بێ وەکو وڵ. بە گشتی تایم ئەکسپرێشنەکانی گەوینتوو خۆی ڕاستیەکەت بوێت، دەبێت سون بەکار بێت، سون، چونکە ئەمە وەکو وتمان فیوچەر پلان. بەڵام ئاسایشە لە هەنێ ڕستەیە
هەر تایم ئەکسپرشنەکانی داهاتووی با بڵێن فیچەر سیمپل دانێ لەگەڵ وڵتیمان بەکارێنا بۆ منە نەکسمان بەکارێنا تمارۆمان بەکارێنا تمارۆ تنایتمان بەکارێنا زۆربەی کات سوونە ئاگادار بە ئەمانەش بەکارێ یا ساڵێکی داهاتوو بەکارێنین بۆ گەوینتو یاسای گەوینتو لە پاسیڤا هەر گەوینتووە باشە لە بەکارنادیارە هەر گەوینتووە ئەو گەوینتووەکان ئەسمەوە چونکە هەندێک جار تێبینم کردووە کە گەوینتوو دەستکاری ئەکەم یکا بە وێنت بۆ نمونە نابێت ئۆبجێکت دەهێنمە سەرەتاوە تەقریبەن ئەم یاسای وڵ هەچێ وڵ بەس ئەمەی فەرقە ئۆبجێکت دەهێنمە سەرەتاوە ئەگەر تاک بوو ئیز دانێم ئەگەر کۆ بوو ئار دانێم ئەگەر اللهم ئای بوو ئەم دانێم بەس ئەم بەکار نایە زۆر بەی کات باشە ئینجا لە دوایەوە چی دانێم ئێمە لە دوای تۆ بێ بەیس بەکاربێنین چیت پێە بۆ بەیس بی یا بین یا بن تەوان بی اینجا فرمانی سەرەکی ڕستەکە کە بۆ نمونە لەسەرەوە بەیس بێ ئەگەر بەیس بێ یەکی بە پی پی ئاگار لە سون بێ سون زۆر بەی کات بۆ ئەم یاسایە بەکار دێت باشە باش گەوینتو عادەتەن بە سوونە ئەناسرێتەوە ڕۆحەکەم باشە گەوینتو هەر کارێکە کە ئەڵێ ئایم گەوینتو بۆ ینی من بەنیازم واتە بۆ داهاتووە بێ بە زۆربەی کات بە سوونە دەناسرێتەوە بەڵام کاتەکانی داهاتووی سادەشی لەگەڵ بەکار دێت دەست خۆش هەندێک کەسی جوابی یاییتەوە زۆر سوپاسیانە ئێستا ئەم ڕستەیە ئەم ئای ئەم گەوینتو باشە پی هیز دەت باشە دێت بیقی سایلەنتە واتە قرس بی لە بەدەم تیا بوو زۆربەی کات ناخێنێت یەکەم شت ئای لابە بە بۆ نێو ئەمیش لارە چێ بەرکاری ئەم ڕستەیە چییە بەرکارەوەی دەبارەی یەکەمەوە بۆی تێبگەیت ئینشاءەڵا غەڵەت نەکەیت هیز دێت ئەهێرمە سەرەتاوە تاکە یان کۆ هیز دێت تاکە ئێز عەلاقی ئەوەی نییە چکە تۆ بەرکاریە ناوەتە سەرەتاوە ئێز گەوینتی وەکو خۆی نوسمەوە باشە لە دوای تۆ چون کەم ڕستەیە بەکەرنادیارە و بەشت دەستی پێکردووە بی پی پی پەی چییە زامەزانن وەکو پاستەکەی وایە پیت ئەگەر بکەر دەرەخێتەوە ئەتوانی بنووسی بای ئای دەبێت بە چی لێرە دەبێت بە می ئەم گەوینتو پەی هیز دێت یانی من بەنیازم قەرزەکانی ئەو بەمەوە قەرزەکانی ئەو دەدرێتەوە لەلایەن منەوە بۆ داهاتوو دەبێت دەست خۆش پێیت زۆر باش ئەمە کۆتا یاسای پاسیڤ بوو وەکو ڕستە بێجگە لە فۆرمەڵ سپیچ پرێزن سیمپڵمان هەیە بەڵام ڕاستت بێ لە مەنهەجی دوانزە وەکو خۆی باڵێن باز نەکراوە بەڵام زۆر ئاسانە باسی دەکەم ئەخیر شت ئاگادار بە پرێزنت سیمپڵ ڕانەبردووی سادە جارێ ڕانەبردووی سادە لە چ دۆخێکا لە چ کاتێکا قسەی پێ دەکەی ڕانەبردووی سادە بۆ فاکت بەکارە بۆ شتێک کە ڕاستی بێ بۆ نموناڵی زەوی ئەوەنە لە خۆرەوە دوورە ئەوە ڕاستی حەقیقەتە دووەم شت بۆ روتین بەکارێ روتین یانی کاری با بڵێن روتینی ڕۆژانە چالە نە من نەهەڵەسم نان دەخۆم دەڕۆمە دەرەوە دەچم بۆ مەکتەب ئەم شتانە بە پرێزنت سیمپڵ وتری ئەو تایم ئەکسپرێشنانەی کە عادەتەن لەگەڵ پرێزنت سیمپڵا بەکارێت چین ئەو تایم ئەکسپرێشنانە every روتینا every day حەزەکەی یان every بۆ نمونە mondays باشە هەموو دووشەمانی هەنێک کات always usually باشە sometimes
never never لەگەڵ ئەمیش هەیە باشە بس عادەتەن ئەگەڵ لە every day و every Monday و ئەم شتانە بێت چونکە never و ئەمە never لە include لە بابەتی بابلین present perfect عادەتەن نایەت چونکە تۆزێ ئالۆزە بێ پرسیارەکە و یاساکەی چۆنە یاسای present simple بەم شێوازەیە ئەگەر ئەرێ بێ subject verb ئەمە بۆ کۆ ئەگەر I, we, you, they بێت یا ناویکی کۆ بێ ڤێربەکەوە خۆیەتی بەڵام کاتێک کە لێرا بکەرەکە و تاکە ئەو ڤێربە چی وەردەگرێ ئێس هەنێ کات ئی ئێسیش وەرەگرێ لە شازەکانە بۆ نمونە دووە بێ بە دەست ئی ئێس گۆ بێ بە گۆز ئی ئێس باشە یان ئەو وشانەی عادەتەن بە دەبڵ ئێس یا بە سی ئێچ یان بە ئێس ئێچ کۆتایی هاتۆ تۆ ناکرێت سێنە بزوێن بەسەرێکەوە ئی ئێسی بۆ زیاکەی واتە تاکە أنا بيوتر إيسي كسي سيمي تاك هي شي إت يعني ناويكي تاك هاردلي بالي هاردليش بكاريا روتينا بالي بالا عم نسان رايزا نيا باش نريكي تشونا يا ساي نري أقاو ليبي بأري بداتي بأري حليكا أقل نسيني كيبو بو هل برار نيش بو همان شوية أقل نري بو بنري بي باسي بكشي داني يا ساي present simple نريكي تشيا Subject, don't boko, don't, doesn't bo, tak, باشە ڤێربەکەمان بێزە ئێس و شتی پێوە نیە ئەگەر بڵی تاکەکە و ئێسی وەرگرتە دەزنتەکە پێی ناکە جای تر ئێسی پێوە کەیتەوە باشە ئەگەر دوو ناو هەبوو کامە حسێبەکەین باوکی من ئەوێت ئەو ناوە حسێبکەی تەکارەکەی لەسەر کراوە هاوەکو من وتم lunch for the guests ئێستا نمونە حەلەکەین لەسەرەوە پێت دەڵێم کە دوو ئۆبجێکت هەبوو تۆ مەبەستت ئەوێ بەسەر چا ئەم یاسای پاسیڤی ئەم ڕستەیە کەوتم وەکو سەنرایز لە یونیتی سێ باسی نەکردووە چییە ئۆبجێکت دێنمە سەرەتە ئەگەر تاک بوو ئەگەر کۆ بوو ئار ئەگەر ئایش بوو ئەم تا ئێرە لە کێ چێ ئێمە لە یاسای پرێزنت کۆت نیسە ئیز و ئارمان هەیە لەگەڵ ئەما لەگەڵ بین و پیپی لە گەوینتووە ئزوئار و ئەمانەیە لەگەڵ گەوینتو و بی پیپی لێرە ئزوئار و ڕاستەوخۆ پیپیمان هەیە باشە ڕاستەوخۆ ڕستەکە پیپیە باش بۆ نمونە ڕستە they provide hospital پروڤاید یعنی دەستەبەری دەکەی باشە حەزەکی بە بۆکو ئەم وتی بە فۆر ئەسێکی لەگەڵا بێ بزانم ئایا هۆسپیتاڵ بێنمە سەرەتاوە یان فۆر ئەس بێنمە سەرەتاوە ئەوان خەستەخانە بۆ ئێمە دەستەبەر دەکەن ڤەی لابە هۆسپیتاڵ بێنە سەرەتاوە کۆیە هۆسپیتاڵس ئەتوانی فۆرەسەکەش بێنیتە سەرەتاوە بەڵام جوانترە لە کۆتاییدا نیە سێرکە هۆسپیتاڵس ئار گەوین ببوورن ئار پرۆڤاید پیپیەکەی چییە پرۆڤایدێت هۆسپیتاڵس ئار پرۆڤایدێت فۆر ئەس ئەش توانی بڵێ هۆسپیتاڵس فۆر ئەرس ئەمەش بێنیتە ئێرە کێشەی نابێ هیچ are provided باشە هیچ کێشەی نییە مەڵێ دوو ناوە دوو ئۆبجێکتە ئەڵێ خەسەخانە ئەوان خەسەخانە دابین دەکەن بۆ ئێمە خەسەخانە دابین دەکرێت بۆ ئێمە ئەشتوانی بڵێ خەسەخانە بۆ ئێمە دابین دەکرێت هیچ کێشەیەکی نییە لەوە مەترسە باشە ئەگەر ئەس بێنیتە سەرەتە نا ئەوە نمونەیەکی ئەزان چی ئەڵێ نا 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 واز لەوە بێنە تودا نانێ باشە دەستکاری ناکرێ ئەوە دەستکاری مەکرێت چکە خۆمە ئۆبجێکتە دەستکاری هیچ ناکرێت تۆ لەم ڕستەیە تێبگە ئێمە لە ڕستەی بکردیارە پێویستمان بە بکەرە ئەم جەماعەتە ئەوان دەستەبەری خەستەخانە دەکەن بۆ ئێمە لە بکەرنادیارە چیمان بۆ دەستەبەر دەکرێت پێویستی بەمەیە خەستەخانە یاعنی ناوە گرنگەکە باشە ئەوەی کە با بڵێن کاری لەسەر کراوە لێرە ئاگادار بە هۆسپیتاڵە باش
پێش نمونەکان بابەتێکی زۆر ئاسانمان ماوە، ئەویش introducing an idea or opinion. دەربڕینی بیرورا یاخود بیرۆکە یاخود با بڵێین introducing an idea or opinion. دەربڕینی بیرورا یان بیرۆکە یان ئێوە زۆربەتان بەم بابەتە بیستوتانە formal speech. باشە، واتە وتەی فۆرمەڵ ڕەسمی. ئێمە لێرە سوپاس بخواکە چوار پرۆڤایدێت بە تی ناخوێنێتەوە باوکی من د دی و دی لێک بە بە زمانی خۆی سەلای خۆت بڵێت د لەگەڵ د بە کوردی دت بە لێک سەوتی ئت دەرەکە ئەم سەوتەیە ئت. باشە، د کە دی کۆتایی هاو ئیدی پیۆگی بە ئدەخوێنرێتەوە وتەی ڕەسمی خۆی بە یەکەم جار ناڕەسمیەکە فێر بێ ئینجا. ئێمە ئەگەر ناڕەسمی بێ سێرکە، ئەگەر ئینفۆرمەڵ بێ ناڕەسمی بێ لە عینن کاتیشە ئەکتیڤە بکردیارە. باشە، یەکەم جار ئەمە ئینجا دوای ناڕەسمیەکەی. ئێمە لێرە چەند ڤێربێکمانەیە؟ سەبجێکت چوار ڤێربمانەیە. چی و چینە و ڤێربانە؟ بلیڤ، هۆپ. باشە، بلیڤ بڕوای وایە با بڵین، هۆپ هیوا خوازە، سی. باشە، ئەخیر ڤێربیش چییە؟ تینك، واتە وا بیردەکاتەوە یان وا پی وایە تەقریبەن مانەکانە نزیکە، بەس هۆپ یانی هیوای وایە، سی یانی دەڵێن. ئەمانە لە دوایانەوە ذات دێت یان نایەت کێشەمان نییە چونکە ناڕەسمیە. ئەگەر لەو قسەیە بێ مارک مای وەردس، ئەگەر لەو شەکی سەر ذات لە بینی کەوانە دامناوە یانی یەد یان نایەت کێشەم نییە. باش، بەڵام لە دوایەوە هان سێرکە نووسم ڕستە. بۆچیە نووسم ڕستە؟ چکە ڕستەکە دەستکاری ناکرێت. ئەوەی دەستکاری دەکرێت لێرە چییە؟ سەی دەسم کە من یەمە خوارەوە دەیکەم بە چی؟ ئەیکەم بە فۆرمەڵ، ئەیکەم بە ڕەسمی و دەشبێ بە پاسیڤ ئۆتۆماتیکی، چونکە فۆرمەڵەکە کە بە فۆرمەڵ قساکی بۆنمە بۆ جەریدەیە یان شتێ نو دەبێت بەڵێ لاس دەبێت، بەڵام لە من هەجانیە باوکی من بۆشتی زیامە ڕۆباسەرشت لێ تێک نەچێ. چەند ساڵامە هاتەوە لە کتێبەکە شە هەرو مەزموعی هەیە، زۆر ڤێربیکە هەیە. بەڵێ توانی نو دانی. باشە، توانی فرمانی کە دانی کە تەقریبەن مانەکان نزیکە بەس مەڕە دەرەوە. باشە، ئەو کورتیەنە ینەکەم سەحمەکەم سەبجێکت دێن مەخوارە دەیکەم بە ئیتس. ئەوە کورکراوی چییە؟ ئەو ئێستا کورکراوی هازە یان ئیزە؟ کورکراوی ئیزە. باشە، ڤێربەکانیش دەهێنمە خوارەوە دەیکەم بە خاڵی هاوبەش. چی بوو لە بکەرنادیارەکانە؟ دەیکەم بە پی پی. باش، تەقریبەن ئەبێ بە پرێزنت سیمپڵ پاسیڤ چونکە ئیز هەیە. بلیڤ ئەبێ بە بلیڤد بە دێ خوێنرێتەوە د د بلیڤد. هۆپ ئەبێ بە هۆپت بە تێ دەخوێنرێتەوە چونکە پ. باشە، سی ئیرێگولەر دەبێ بە سێت سەوتی ئی ئای بێنەچێ سەوتی یێ یان ئاوا دەنوسرێ ژمارە سێ. ئەخیر دانش تینك ئاگادار بە ئەبێ بە ثۆت. ئیتس بلیڤد، ئیتس هۆپت، ئیتس سێت، ئیتس ثۆت. ئینجا وتم ذات لەسەرەوە ئاسایی بەکارێنێنی بەس لێرە ئابێ بەکاری بێنی. باشە، دەبێت ذات بەکار بێنم، دەبێت بەکاری بێنم. دەبینی کە ذات ئەو ڕەنگەم کرد بۆی قەت نەتوانی دەستکاری کەم کەوانەشم دانەناوە بۆی کە بزانی دەبێ بنووسێ. ڕستەکە بێنە خوارەوە بخۆی بنووس. واتە ئەوەی گۆڕانکاری بەسەرایەت ئیتس بلیڤد، ئیتس هۆپت، ئیتس سێت یاخود ئیتس تۆت. باشە، لێرە ئاڵێ خەڵکی بڕوای وایە کە با بڵێین 2024 ئینشاءەڵا 23 ئینشاءەڵا باشە بێت. لێرە ئاڵێ بڕوا وایە کە 2024 ساڵێکی باشە بێ بۆ نمونە. واتە تۆ سەبجێکتی نەخوارێکی بە ئیتس کورتاوی ئیزە، ئەگەر ئیزیش بوو تەبێیە. بلیڤ و هۆپ و سێی و تینك دەبێ بە بلیڤد،
hoped, said, thought. با thought-اکانیش بنویسید. باشه. Thought دوانه اخیر irregular انشاز اکانن. رستکه وک خوی نزید و بستکه ذات بیر نجد چکم قصه رسمی. اینجا ایسا با پیدا چونو من عادت مویکه شرح کم دواتر بنمونه پیدا چونو اکمون. ایسا با پیدا چونوی زیادتر چند نمونه یک حلکین بزنین بیرد ماو همون نمونه یک یک توز اتوام لسرد بوستم بایی که بزنم اتوانی خود حلیکیت دواتر خوم حلیکم نمونه یکم وتم یکم شد و گرمترین شد اوه بی ناسی تو رستی بکرنادیر چون بناسمو وره با پیتان بلم رستی بکرنادیر وکو لبرچاو تایه وکو لبرچاو تایه کافی گاردن the tables وازلو بین اگ دقیق these chairs زوربی کاد مروف نیشته باشه زوربی کاد مروف نیشته و اگر مروفیش بید معقوله دوم باش زوربی کاد اپشنکان دورو دریجن لچی که ازمان انگلیزی هست بیشگل پریزن پرفیکت کت نیستو خندو تا سید ور بسر یکو یه با نمونه are being changed یا has been changed در من عادتا لبکر نداره خالی سی هم زوربی کت اتوان بابای ایجنت بکر ندار بناسمو باشه سیری هم رسته یکا هم رستانه وزارین زوربشیان الا چی؟ یعنی نکته بر راه نان. The electrics dash now. تو یکسر کاتکی داری که بام. Now هه. Now با چی اسای که بی؟ با لامتحان یکسر نوشتم با is are been pp. Were changed نابه. Has هر نابه electrics که d are been changed. اما با نابه کد لذیع بیت و pp جمع ing. باش. دستان خوش بیکم خوش آه حالی کنم. بس بنویسن جمعه چند جمعه دو دی تمارو من هی تمارو ذا ورکش معنی آگا درم دو هم باشه دو هم تمارو من هی اگر لیبه با تمارو دو یاسی دیگری تو دو یاسا دتوانی بلی ویل بی پی پی خوی اول راسته کشیتی دشتوانی بلی از گوین تو بی پی پی واتا ولیشی بو بیو گوین تو به هیچ شویه هزی بو نبی وزی هر بو نبی رابر دو تمورو واتا سبینه دوام دانا اگه دار با لدوی ولو بین هاتو آیا بین هاتو بین ید لدوی ولو نخیر ابه چی بی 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 و تسرنجیش با فرمانکی بیزا پی پی نیا اگه دار با که واتا the work is going to be finished finished یکی بچه خمرتو باش نمونه سه هم نمونه سه هم دلیت the workshop area باشه بزنه تاکه یه هم کوپیش هموشتی دومیش کاتی تیانی ای چی بکنم حالت اگه کاتی تیانه بو سری اپشنکانه که این بزنین کاتکی چیه؟ لیرا آردی هاتو آردی لگل چیه سایکه؟ present perfect که آتا the workshop area یا سای present perfect پاسیف چی بو؟ has have been pp has been pp have been pp باش آردیش رو زور راسته دوی have was yet was هر نابه has already be built بی دان راو بی نابه وتم have has been pp has already been built یعن have already been built دست خوش has already been built بو have نبه workshop area tag زور باش چوارم the cafe garden soon soon بوده هاتو بی یکسد soon دیاری که بوده هاتو بی بدیاری کراوی بو گوین تو بی باشه ایسا ملیم رسته اگرم اما بی بوایا توزه کنفیزه بو رسته که رنگا بزانی بلی هر دوکی بو بیا بلا هم راستی دوی سون لگل چون که پلانه گوین تو فیوچر پلان لگل سون هم بکاریه واز نا گنجه رابر دوه راسته پی پی آتوه
are her naguja cafe garden cafe taka planted pp che jamnia bas are coil taka daughter is going to be planted planted yani chi yani danejre la cafe ai dadan re basha cafe bubbling bakhshi cafe ka dadan re ab druz de ya danejre نمونه دوای او دو با شریه یکم یا نو هاتو دوم یا دیکیک هاتو بس بزنین جاره وره با غلط درکین بیکو tables and workshop shelves shelves یعنی رفل لشلف رو هاتو باشه کوه tables ایش کوه کواتا وزدرکا چون که وزدکان چین تاکن بو او نابه کاته یان ای یان دی the tables and workshop shelves are being constructed and going to be finished going to که یایی تا تیت که بیکش یایی تا تیت بس تو لسر تا چی دانی پی پی دانی کاته ای راسته بسر کرنی بی بی هر دی هر زور حاله یا لبری وزو بیزی دانا باشا are being constructed now and going to be finished on 16th November. Basha. Just a reminder, had be khsnawab to agar man be ini lagal bakareni bala magar barwai lagal be on bakareni magar agar ba utman agar ba bachi hatawa با بنوسینه کی امان کوک لانچ فور د گیس واز ان دو ای دو اتریش حل مان کرد باشا سرکا لانچ دین سمو یسترده یا رابر دو واز ویر پی پی لانچ فور د گیس باشا لانچ فور د گیس lunch tag اقصال اصال lunch کرو نا نیورو was pp cook cooked yesterday بخوا کتا او yesterday دواتر finish the flower arrangements for the hall finish the flower arrangements for the hall برکاری استکه the flower arrangements for the hall همی بین سرطاو چون که علی رخص نکن و کردی توزه ساده رخص نانی بابلین گولکن بو حالکه علی چی؟ علی the flower arrangements next week دان راو next week جماعت will دانیم یان گوین تو ول یا گوین تو او کاتا خود طبیعی بلاتو ول دانیم یا گوین تو بلا من ول دانیم چکن نیکس ویک چیا دهاتو آرتن سون با گوین تو بیا ول و فور ده هالم بیر شد یعنی بخیت کتا فلاور ارنجمنت فور ده هال باشا بری جی نوی تو زیادت ول بی چی؟ فینش پی پیگی چیه؟ فینشت نیکست ویک باشا؟ و جی نبیتو بوی فور ده هالم بجیش اشتوانی بخیط اخیرو The flower arrangements will be finished for the hall next week بلام بیان سرطه او چکه همین بر ربطیان بیکویه بو فلاور نکم با اوبجیکت باش باوچی من the flower arrangement گری نویه باشا ام رسته اله کتایی بابلی تواوی که چی ریخسنی گولکان گولکان ریخسنی گولکان ریخسنی گولکان لیران اوبجکته باشا باوچی من لبرو بی با همی بینین باوچی من ابی هر همی بینید بینید سرطاو شکا flower arrangement بیکوه flower گولا او باسی گول نکا باسی ریخسنی گولکانکا هیوادارم تگشت بیم تاکی لایف اکادمی رو تا ایشالله ماوی که زور خمی اوات هم نبی سری امرسته انکر prepare and cook a light dinner for all
already im dana. Already chi yasake? Yaksar nasi present perfect. Has, have, been, pp. La imtihana wabka bauchi man. Basha? Ama du verbisha. Aga dar ba qurzniya zor zor tabiyo. Dikibka ba pp u najaf maana bi. Ama verbaka lera tawa bi. A light dinner for all. Biyana sara tawa. A light dinner. يسألوني همان برسالة لا دروس قبل ما وصل الله يدينا ربنا ما أسرت عود تبي إلى معنا بس تو أما بيكوي على نان جمع إواري كي بسيط بو هموان بين أسرت عود بو هموان for all present perfect have ya has a light أي يعني چندانا أي يعني يقدانا has already دكتور do I have was already Basha, been, chi, been prepared and cooked. Do verb. حتی اگه دوانزه وربی که بنوسته همیم که بپی بی. تو علاقه نمی بسته رو. تو مهمه هز و هف دانی آرده که بزنی دوی هف وازیه بنو پی پیت. زور باشه. زور باشه. Has been prepared. او اوريدي اگر در با اوريدي دكيت دوای ارکال اکرم دكيت دوای هاواز او باوچی من نکتهش هاواز امرسته کاتی تیانی دله دیس چیرز داش فرام پیور پلاستیک ام کرسیانا بوشای لا پلاستیکی خاو یعنی خام یعنی پلاستیکی بس پلاستیک باولی بونا به Have making. لکی زمان انگلیزی have و ing به دوای یکایت. ضرب. باشه؟ دواتر. لا امان سراوه has been made. وگو بنو پی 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 که شینه بس chairs و this. This جای امانه کویا. ضربی لیه. امان are هاتو باشه لگل یام going to طبیعیه بیش هاتو بس make پی پی یعن بیزه make. Make بیزه که واتا were made. Were made. کویا make PPK made تا هیچ IB نیه. باش. چینا سر بابتی تم پرسیار وزاریه. Which one do you think might express formal speech? یکش تی بسیط هی formal speech معنی هی. ولی لیون دی حوتا اگر داخل بیام سال خوی گوره از دانی وان. بابلین ریپورتی speech معنی تکلایی نکن. Formal speech چوار ویربا. باشا. چیو چی بو. Hoped. باسی فرمالا که یکن said believed لگال thought او جی چه سیلن او چواره بو ریپورت سپیچ وانیا اشلا اگر بوانه بو گیشتین اوکاته ریپورت سپیچن بو بزدک دلی کم لمانه خواره و فرمال سپیچ در بره و تی رسمی در دبره کم یکم پیپل سی بکری تیا یکسر زربی لیبا و بیز هاتو به همان شیوا دو میشان لی a lot of people subject هاتو دی الی they say they هاتو که آتا چی راسته it's thought that people used to be able to walk from Britain to Germany on dry land و این هاو کتی باکتا تکای اگه دار باکتی بی راهنه باشا لایف اکر رنگ شنکو بگوری شابانو باشتره شاید که بگویم لای اما ایبینیا تأکید خطرکت باشیم. باش. It is thought that اگر در نهایت که شینیا وقت من استقلال کرکلایی، از. باش. دوای اوجاله which one do you think might express a formal speech هر همانش تا؟ کاما و تی رسمی اکسپرس یعنی در دبرت یعنی کاما فرمال سپیچ راسته که یا یکم ایتی دانه و بز وزی دانه و اما وزمانیه لفرمال سپیچ ها بز ازمان هیا آینجی شاتوه هر حامانه چه آینجی بودانی لفرمال سپیچ ها دومیان ذی هاتوه لگل بیس کواشتیو همان باز کردوه ذی سبجیکت اما اتمن بز ایتس بکر بینه بلیویش بیزه دومیان لی ایت سید هلو تو ایوریوان خود بینه بر چای خود It said hello It بو بیجانه بیاله او شتا بیجانه و تی
سلاي لهموان كرباولي واگر واج نبي كوا ازكي هر غلطة دي راستا It's hoped that this will be ready to broadcast. Broadcast يعني پخش کردن بيزا پيپيكو پاستاكشي هر يكش دا broadcast دواتر these objects dashed by people who were real artists in metal. ام شتانا للان خلقان يكو كا بابلين بقولي چوالي لزان الهتاب لا كانزادا درست دوا بابلين كاتي تيانيا كواتك كاتي تيانا بو تو بيب امان يقلعيكي تو objects كوي اتاكا باشا كويا وزيبونابي هزيبونابي ام دواني شان بو بيو make ppk چيه make تي يعني made were made باشا عادة كدجلي these objects فرماني make هاتوا make يعني دروس كردن عادة دبيو با past simple بو لبريتو كمنالهم ام object اللي plastic دروس كراو كي دروس كراو لرابر دودا اقاداري اوبا باشا دواتر امرستي بوخوتان it seems that someone cleaned the office on Tuesday بزانم دتوانن حاليكا يكم جار دمي رستكم بو دياريكا يعني ما تشتيه دوام شا تو بيريست ببركان لم رستيه بيريست ببركان رستكي بين جسالتا بكر لابي بركان بيني باشا فرمانا كبكي ببي بي اگر دمكشي زاني حزقي بوتان حلكم چن کس حزقا خوي حليكا يعني من بوتان حلكم باشا يعني حزقا حليكا تكالم جوال رستانا هيش خود تيك مي اما لقلياتي جرينيا بينو سروا اها سركا it seems that نسيمه وكو خوي بكاري او رستيه چيه بكاري او رستيه بو دياري كان لم يشكي خوتا بكار دائما توفير بكا دياري كان بكارا كدركي طبعا سامونا سامون فري دامي او رستيه چيه بأي دي بيراتو past simple زور باشا دست خوش باشا بس او بنو سروا دست خوش بود حل کردم لنیا دست خوش زور باشا بس تکای رستکا اما بنو سروا خود درینا خود فرینا او it seems that برکار راستو خودوی فرمانی سرکیت کواتالی it seems that the office the office برکاره رابردی پاس سیمپل پاسیف چیه was where pp office تاکا was pp cleaned had cleaned اگر داری او با دیخنه تو اگر بمیرد بابلی کاتاکی بنوسمو بینوسر و on Tuesday باشا اما کتاوشه بو دانه اکتان نسی بوتان دو اوبجیک بنسه بسر سر بسر چاو سری هم رسته یکا با ورخی اک بینجه رو زور سری هم رسته یکا انتکا یکا دو اوبجیک تیتی ایا نظام با چی دو اوبجیک لاتان قرصه زور زور بسیته و کویتم سری گم صوفیا سولت باشا sold probably the car to a doctor a doctor circa the car a doctor اگر سعی نه ساعت وانی دپرسی دیم یازده باش سریم پرسیار کن جاره با ما حکین که دو اوبجکتی لگل هست The car to a doctor پیم بلن ایو پیم بلن ام رسته ام اکاره بچه کرده توزه معقده ام رسته اگه دار بم توزه معقده ام علی صوفیا سرکی فروشتوه با دکتوره که کواتالی چی؟
دكتور كان مسألة تاو باشا a doctor باشا a doctor دمي رستك سول دي تيايا باشا سول دي تيايا كواتا past simple دكتور تاكا was sold وبوبا بكر ناديا a doctor was sold the car اشتواني بلي باي صوفيا دكتورك ساري كي بفروش را او ايليت باشا او دو اوبجكتكي كا او اي بزانا كي كاركي لسر كراو اسا راست سيارة فروش راو بلان بكي فروش راو با دكتورك كاتالي دكتورك ساري كي بفروش را للايان چيوا للايان بابلين صوفيا اگر داني باي صوفيا او ایسا تو لانه برسی بلی توکا چیلی او توکا نمینه لن غسته ها باشه یعن غسته ایجی که جان با بلین جاک باشه gave a bar of chocolate gave a bar of chocolate باشه to Jill لمن قال لي ناوي يكم نايم روك با كابيتال مستر ليرا تشيب كم ليرا تشيب يا مستر تاو بري او تشيك على كي لسه تشيك على كي قردوا جاك باشا بكره كمان جاك الكتر لايب واز لي بينا قدري كي تبي كبا باي دوام شت تشيك على كي لسه كراوا اسا بابلين بارتي بار اوف شوكولاتا بابلين سنيكرز دراوة با جيل كيف كارك إلى سكراوة طبعا جيل باشا ليرا بلن تي ليرا تي بين مسألة تاوة جيل بين مسألة تاوة أو كسي كارك إلى سكراوة كتوكي بيوه بابلين توكا فريا كاتا كارك إلى سكراوة أو كراوة أو شوكولاتا بابلين فرش راوة با جيل يعني دراوة با جيل دمي رستكا جيفا واتا باس سمبلا هر وزو ورقي خومانا جيل تاك يا كويا was PP given وانا جيل was given برستك وخوي بس a bar of chocolate باشا اتوي بكالك درخيتو by Jack بزانا ك تو هاو او بين السلطة او امام هنا السلطة او دو اوبجيكتي باشا دس خوش رابين دس خوش زايد زور زور ام خوشا او تو اگاو لي بي كاك زاهر جان تو جيلاك او با ناوكا ناوو لكو تاير استواتا او كاركي لسر كلاو او بين السلطة او باو شنو باشا سری کوتا رستم کن اگر مروغ بی باشا اگر مروغ بی سری کن بارم اون اگر من بلیم I gave him my computer کمپیوتر کم دابا او باشا من كاركم كردوا ضربي لي تشي كايل سكراو هم بر كاركي مروفكي كايل سكراو اگر مروفي دياود افضلت بابا مروف اگر دو اوبجكتيفو دو اوبجكتابو افضلت بابا مروفك تشك مروفك كاري لسكراو هم دين مساله تاو تشك اوبجكت بلا ما غير بين مساله تاو ابي بشي تقريبا هو السبجكت اللي تو اگر در بل خوي تيك مي بلا هو السبجكت تو چونه بي هر وايه تشك امر استي كاري ام من بابلين كمبيوتر كم يا بوكرا با او او من اسر تا جيف رابر دو هي واز جيفن باشا هي واز جيفن ماي كمبيوتر هي او هما كي جسرتا هم نادر سرتا هم اوبجكت بروناون هي واز ام لو تيب جن هم إذا أجر هرب وعندنا سرت أو كربة شيء أجر
بابلين مي بوايو كردو بآي باشا he was عفو انا كان بيشتوا he was given مايكل بيالي I give him a computer باتو زي اسانتر با من كمبيوتر يكم يابو he was given a computer او كمبيوتر يكي بيدر اگر بكرا كدر خيتو انا سي باي مي اگر لیه به لیرا اما نابه با سبجکتی رسته که اگر دار با چون که اما دلین لبکرنادیاره که تو سور زایما وزو پی پی لبکرنادیاره هیا تیش خاقیت سر او کاری بابلی اوشتی کاری لسر کراو حال نخلطی بلی و سبجکت باشا اما لبکرنادیاره باسی اوبجکت که نک باسی بکره اما بکرنیه او بکره باشا یوادارم استفاده تان کرده بی سودی کم پیگاند بن اگر جوابی پرسیاره کم نیابه تو بمبورن که حتی که آیا باوندری من هیا با پیچوانش توانی بیتم یارمتیم داون هیوادارم سرکوتو بن هیوادارم باش راسته که خواهی گوله پشتو پناتا هم بی سر یکی باش کنو درجه یکی باش بینن تا اوکاتی تان بین ما انشالله با لایوی گیتر و با ویدیوی که در کاتی که خوش و شوی که شاد خواهتان لگم.